پێشکەش بە برا ئازیز و خۆشەویستم ئامانج یاخی خۆشەویست لێرەوە تا هەولێر. بژی بۆ هەڵبەت مەنتقی خۆشەویست و کاکە ڕێبین گردە سۆری ئەو کەلیمەیە، بژی بۆ ئێوەی خۆشەویست نامری. ئەیار بەسە ناتوانم، بۆچی ئێندە دڵڕەقی؟ وا دڵ لە لێدان کەوت، بەسە کاری ناقی. ئیتر بەرگە ناگرم، وا مردم، دڵم تەقی. منیش ئەزانم جوانیت وەک ئەڵەماس بەڕەونەقی، نەوێش جارە ماچی کەم لێی جوانی فستەقی. بەس ئێستا کە دەمبینی حەپەساوی ئاوڵەقی. سڵاو لە ئامانج یاخی، ئەڵێ ئامر فەیلەقی. پەیکەرێکی دلاسن بە هیچ بایەک لالەقی، پەیکەرێکی دلاسن بە هیچ بایەک نالەقی، پەیکەرێکی دلاسن بە هیچ بایەک نالەقی.